لە شاری سلێمانی دووەمین فیستیڤاڵی بەهار بۆ هەرزانی دەستی پێکرد. ڕێخەری فیستیڤاڵەکەش دەڵێت ئامانجیانەوەیە کە هەموو کۆمپانیەکانی فرۆشتن کۆبکەنەوە و کێبڕکێ بۆ بەرزکردنەوەی کواڵێتی و داشکاندنی نرخ لە نێوان کۆمپانیاکان بێتە ئاراوە. ئەم فیستیڤاڵە هەموو ساڵێک لەم کاتەدا کە ئەمە دووەمین فیستیڤاڵی بەهارە ئەنجامی ئەدەین. کۆمپانیای ئەتلەس ئەسیل پێی هەڵدەسێ و هەموو ساڵە لەم کاتەدا ئەنجامی ئەدا. ئەم فیستیڤاڵە بە هاوکاری ژووری بازرگانی و پیشەسازی سلێمانی ڕێک دەخرێت بە مەبەستی بە یەکگەیاندنی کۆمپانیاکان، واتە بەرهەمە ناوخۆیی و بیانییەکان ڕاستەوخۆ لەگەڵ بەکاربەرایە بەو مەبەستەی کە 11 مانگ خاوڵاتی بەرهەمەکانیان لە بازاڕا دەکرێت، 11 ڕۆژیش لە پێشانگای نێودەوڵەتی سلێمانی لەم فیستیڤاڵەدا ڕاستەوخۆ لە کۆمپانیاکانی بکرن بەو هیوایەی کە کۆمپانیاکانیش بە نرخێکی گونجاوتر بگەیەنە دەستی هاوڵاتیان. کۆمپانیاکانی ناو دەرەوەی هەرێمی کورسان نمایشی بەرهەمەکانیان کردووە و هاوڵاتیانیش بە گرنگییەوە لە کردنەوەی ئەم جۆرە فیستیڤاڵانە دەڕوانن. خەڵکی سلێمانیە لێیان زۆر زۆر مەمنون ئەبم، خۆشحاڵم کە ئێمیانە داوەت کردە بە ئەم نمایشکە. دوایەوە کاری ئیشی ئێمە زیوە لێرە، زیوە ئەفروشین. دوایەوە بە قیمەتی زۆر زۆر باش قیمەتەکانمان، بە سەنگەکانمان ئەسڵە، زیوەکانمان ئەسڵە. ئەوڵین بارە لەم نمایشکە داوەت بینە، باری ئەوەڵمانەکی هاتینە. ئێمەکو هاوڵاتێک هاتین بۆ پێشەنگە سلێمانی، سەدانی پێشەنگەی سلێمانی مان کردو. بەڕاستی کاڵەکان شتەکانیان زۆر باشن و لە ڕووی کواڵیتیشەوە زۆر کواڵیتی زۆر باشی تێدایە. بەڕاستی نرخەکانیشان زۆر هەرزان و باشن. لە جێگای خۆیەتی ساڵانە 4-5000 ئەم جۆرە پێشەنگانە بکرێتەوە. بەڕاستی نرخەکانیان زۆر هەرزانە. فیستیڤاڵی نێودەوڵەتی بەهار بۆ هەرزانی ماوەی 11 ڕۆژ دەخایەنێت و نزیکەی 200 بەشدار بوو کە زیاتر لە 180یان کۆمپانیان بەشداریان تێدا کردووە. بۆ ئەم ساڵیش کۆمپانیا و بەشداربووەکان لە کۆماری ئیسلامی ئێران و تورکیا و میسر و هیندستان و ناوخۆی عێراقەوە بەشداریان تێدا کردووە. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.